قوتابیانی عزیز و خۆشەویست سڵاوتان لێبێم کاتتان باش هێوادارم زۆر باش بن هیوادارم خۆڕاگر بوون تا کۆتایی وانەی کۆتایی کتێبی ئینگلیزی پۆلیدە من وەکو مامۆستا هێرش تا ئەم وانەیە تا ئەم وانەیە کە وانەی کۆتاییە لەگەڵتان بووم خۆشحاڵ بووم هیوادارم سوودیشتان لە وانەکە بینی بێ ئەمڕۆژ کۆتا بابەت کۆتاوانە بۆ ئێوەی خۆشەویست دەخەینە ڕوو کە بابەتی ئیپسۆدە دەبێتە ئیپسۆدی دەیەم خۆتان دەزانن لە کۆتایی هەر یونیتێک ئەم ساڵ ئیپسۆدێکمانە بووە ئیپسۆدەکەش پسر بووە کراوەتە بە بڵێین بە شێوەی جیاجیا خوێندومانە یەک کە تاوەکو دەمان خوێندووە ئەمڕۆ کۆتادان دەخوێنی کە دانەی دێمە بێکەوە هەوڵ دەدەین بە خێرایی بیخوێنینەوە و باز لە ئەو ڕووداوانە بکەین بۆ ئەو پرسیارانی کە تێدایە بۆ ئێوەی خۆشەویست بیخەینە ڕوو سوودی لێ ببێنن کۆتایەکەی چییە کۆتایەکی دڵخۆشکەرە بۆیە دەڵێ ئە هەپی ئەندینگ کۆتایەکی دڵخۆشکەر بزانین بۆ کێ دڵخۆشکەر بووە لێرە و کۆمیشە بە فۆک دەست پێ دەکەین Mr. Fogg Passepartout and Auda left the prison immediately and went to the railway station. The three travelers climbed on the train and started the last part of the long journey. طبعا بەڕێزان دەڵێ دواتر ئەگەر لە ئیپسۆدی نۆ تەواو بوون هاتنە ئەو شوێنە دەڵێ ئەو سیانە دەست و برد فۆگ و پاسپات و ئەودا زیندانیان بەجێشت چوونە وێزگەیەکی شەمەندەفەر و هەر سێ گەشتیارەکەواتە با بڵێ ئەو سێ کەسە سواری شەمەندەفەرەکە بوون و دەستیان بە دوا بەشی گەشتە دوور و درێژەکەیان کرد باشە دەڵێ the train driver went as fast as he could go but they arrived in London at 10 minutes to 9 okay دواتر this was 5 minutes later than the time that Mr. Fogg needed to be the Reform Club لێرە دەڵێ شۆفێری شەمەندەفەرەکە فەقیرە ئەوەندەی توانی بە خێرایی ڕای کرد و ڕۆیشت بەڵام دەخولێکی دەویست بۆ نۆ باشە ئەنی 850 خولەک بووە کاتێک گەشتووە لەندەن ئەوەش ئەو کاتە بووە کە 5 خولەک درەنگتر بووە لەوەی کە بەڕێز فۆگ پێویست بوو لە ینی ریفۆرم کلب بێ ریفۆرم کلب ئەو شوێنە بوو کە یەکەم ئەڵقەی لێ دەست پێ کرد ریفۆرم کلب شوێنە بوو کە لەوێدا کاتەکانی تێدا بەسەر دەبرد واتە بە تەخیری گەشتەوە ئەوێ بەڵام بورم بەڵام 5 خولەک بووە 5 خولەکەش ڕەنگە کاریگەریکی ئەو تۆی نەبوو بێ لەسەر بەرنامەکەی باشە دەڵێ everything was lost and Phileas Fogg had very little of the 20,000 pounds left in his bag. He and the others went quietly to his house and Passepartout was sent to buy some food. Passepartout ئیشی ئەو بووە بچێتە بازاڕ و خواردن و گندۆرە و چوزانم مانگۆ ئەو شتانە بکرێت لە پێشدا زۆر گوێمالەوە بووە لێرەشدا هەمان شت دووبارە دەبێتەوە طبعا دەڵێ هەموو شتێکی لە دەستدا بوو فۆک ئیفلاس بوو فەقیرە ئەوەندە گەڕا بوو ناخشی نیە لە سەرەتاوە لە کێوە ئەمە باسی دەکەین هەموو شتێکی لە دەستدا بوو دەڵێ فیلیس فۆگ تەنیا کەمێک پارەی لەو 20,000 پاوەندەکەی کە لە زانتاکەیدا بوو مابووە 20,000 پاوەندی ناو زانتاکەیدا نەبوو لە بیدایەتەوە با دەڵێ کەمێکی مابوو باش دەڵێ خۆی و ئەوانی تر بەهێمنی چوونە ماڵەکەی و پاسپاتویان نرد بۆی کە هەندێک خواردن بکڕێ باشە بزانین چ بکەین چوارەسەر چییە دادەنیشن کۆبنەوەیکی هاوڕێیانیان کردووە بۆی بڕیار بدەن چی بکەن باشە دواتر دەڵێ Mr. Fogg asked Auda to stay with him at his home at 11:30 next morning for the first time in his many years there. Phileas Fogg did not go to the Reform Club. He stayed in his room and did not come out. طبعا دەڵێ بەڕێز فۆگ دوای داوای لە ئەودا کرد یان لە ئاودا کرد وەکو خانمە گەشتیارەکە کە لەگەڵیان بوو کە لە ماڵەوە لەگەڵەوە بوومێنێتەوە لە کاژمێر 11:30 بەیانی بوو یەکەمین جار لە ماوەی ساڵانێکی زۆر لە ماوەی چەندین ساڵی ڕابردوو کە لە لەندەن بووە دەڵێ بوو یەکەمین جار بووە فۆگ نەچێتە یانی ریفۆرم بەڵکو لە ژوورەکەی خۆی دامایەوە و نهاتە دەرەوە لەبەرچی لەبەرەوەی میوانێکیە بوو میوانەکەش کێ بووە ئاوداخان بووە کەواتە دوای ساڵانێکی زۆر کە بەیانیان ئەگەر لە بیرتان بێت لە ئەڵقەی یەکەم باسمان دەکرد دەمانگو بەیانیان لە خەڵ دەسەڵ ڕێک یەڵە بۆ ریفۆرم کڵب بەڵام دەڵێ لێرەدا ئەوە نەما ئێستا لە ماڵەوە خۆی سزن کرد و خۆی فەقی کردووە لەبەرچی لەبەرەوەی میوانی هەیە باشە لێرە دەڵێ ئاودا I'm sorry
that I have brought you to England. If I were rich, I would be able to help you, but now I have no money, said Phileas Fogg. طبعا فيليس فوق وتی ئەودا من زۆر داوای لێبوردن دەکەم چونکە تۆم هێناوەتە ئینگلتەرا دەبوایە تۆ لە ئەمریکابی لای خاڵت لای مامت بەڵام ئەگەر دەوڵەمەند بوومایە ئەوە دەمتوانی یارمەتیت بدەم و بەڵام ئێستا هیچ پارەم نەماوە تۆزێ هەستی کردوەزی باش نییە بۆ ئەو قسانەی کرد و واش بوو پارەی نەمابوو لە بەرەوەی گەشتێکی دوور درێژی کردبوو دواتر دەڵێت چی I want to thank you for saving my life بێگومانەوە کێوا دەڵێ ئاودا دەڵێت دەمێت سپاست بکەم لە بەرەوەی کە ژیانی منت ڕزگار کرد then to make him feel better she said what she said you have lost all of your money but you still have your family and friends no I have no one answered Mr. Fogg Auda thought that this was really sad they did not speak for some time and then Auda took Phileas Fogg's hand طبعا لێرە تۆزێک غەمباری و کۆری سوزانم گریان و عاتیفە و هەست و سۆز و ئەوانەی تێکەوت گفتوگویەک دەکەن ئەو دوانە دەڵێت چی ئەودا دەڵێت دەمەوێت سوپاس بکەم کە ژیانی منت پاراستووە ڕزگارت کردوم دەڵێ پاشان بۆ ئەوەی وای لێ بکات کە هەست بە باشتر بکات وتی تۆ تەواوی پارەکەت لە دەستداوە بەڵام هێشتا خێزان و هاوڕێکانت ماون بەڵام فۆک ئەو بەدڵ نەبووتی نە من هیچ کەسێکم نییە ئەودا بیری دەکردو کە ئەمە بەڕاستی بێتاقەتەوە بە دڵی نییە بۆ ماوەی قسەیان نەکرد پاشان ئەودا دەستی فیلێس فۆگی گرت باشە بزانیت چوو ڕدە دواتر Mr. Fogg بانگی دەکات Mr. Fogg ئاودا قسان دەکرد looking straight at him ڕاستەخۆ سەری ناوچاوی دەکردی گوتی چی if you want to have بورن دەڵێ if you want to have a family and also a friend will you marry me and be my husband فۆک ئەپەسا بوو لە خۆشیە سپاوەڕی نەتەکرد ئاودا پێوت بەڕێز فۆک ئەگەر دەتەوێت خێزان پێکەوە بنی و هاوڕێش هەبێ ئەوە هاوسەگیری لەگەڵ دەکەی و دەبی بە هاوسەری من دەڵێت چی for a moment he said nothing بۆ ماوەیەکی چی نەگوت he just looked into her face in amazement he breathed deeply and then he said simply I love you yes I love you and I am completely yours دوای ماوەیەکەوە بێدەنگ بوو و زۆر بە سادەی دواتر وتی بەڵێ منیش تۆم دەوێ و من بە تەواوەتی هیچ تۆم کەواتە لێرەدا دەیانەوێت زەواج بکەن بزانین ئایا بەرنامەکان سەر دەگرێت دەڵێت they called Passepartout and told him the news هەواڵەکان بە پاسپارتۆ دا told یان called بانگیان کرد called یانی بانگیان کرد told پێوت دەڵێت they said that they wanted to be married the very next day دەیانێ ڕۆژی دواتر هاوسەگیری بکەن ڕۆژی دواتریش تقریبا کاتەکەی کەی بوو Monday 23 December دووشەم بووە 23 دیسمبر بووە 23 دوانزە بووە باش بەڵام کێشێکیان بۆ دروست دەبێ بەدڵیان نابێ Passepartout was quickly sent to the nearest church to prepare for the wedding طبعا لە کڵێسا دەبێ ئاهەنگە ئامادە بکەن و ئاهەنگ بگێڕن بۆیە دەڵێ پاسپارتۆیان نارد بۆ نزیکترین چرچ کڵێسا بۆی کەەوە ئامادەکاری بۆ ئاهەنگەکە بکات بەڵام then Passepartout raced back to the house half an hour later Mr. Fogg asked him what was wrong دەڵێ دواتر پاسپارتۆ چی کرد دەڵێ لە دوای نیو ساعات بەپەلە گەڕایەوە هاتەوە شڵەژا بوو ئەویش دەڵێ فۆگ لێی پرسی مەسەلە چییە و کێشەکە چییە بزانین کێشەکە چییە پاسپارتۆ ژماڵی ئاوا بێ هەواڵی خۆشی پێ نییە دەڵێ you can't be married tomorrow دەڵێ ناتوان بەیانی ئاهەنگ بگێڕن و هاوسەگیری بکەن because tomorrow is Sunday بەیانی چییە ساندەیە not Monday بەیانی Sunday not Monday لەبەری ئەوانیش مەندەیان دیاری کرده بوو ئەوکەی سێت پاسپارتۆ قسانی کرد بەڵام that's not possible بۆیە دەڵێ ئەوە ڕێی تێ ناچێت فۆک پێی سیر بوو تەسەوڕی ئەوەی نەدەکرد ئەویش وتی چی yes today is Saturday and you have made
a mistake of one day دەڵێ ڕۆژێک هەڵەتان کردووە لە هەڵبژاردننی بڕوارەکە ڕۆژێک هەڵەتان کردووە لە زیاتی دووشەم سەندەیان داناوەتە یەکشەم دەڵێ you must go to the club immediately there are only 10 minutes left said پاسپۆرت وتی چی وتی کاکە بەیانی شەمێ سەندەی واتە یەکشەمە بێگوان دەڵێ بەهەڵە ڕۆژەکەت ئیسابگرێت تۆ دەبێت دەست و بربسیتە یانەکە و تەنها دەخولەکەت لە بەردەمدا ماوە Phileas Fogg thought carefully and then said, of course, because we traveled east towards the sun, that gave us another day. I have one. طبعا ئەوە پێپیە ڕابردووە بەڵام وەکو ژمارە یەک دەخوێنرێتەوە بەڵام دەڵێ ئێمە بردومانەوە I have been around the world in 80 days لێرە شتێکی خۆشیە دەڵێ چی Phileas Fogg بەوریایەوە بیری کردووە پاشان وتی بە دڵنیایەوە چونکە ئێمە لە ڕۆژهەڵاتەوە بەرەو خۆر گەشتمان کردووە ئەمە ژوای کردووەکەوە ڕۆژێکی بۆ ئێمە زیاد کردووە واتە کاتێکی زیاتری پێداوین بۆیە من بردوومەتەوە لەو پرۆسەیەدا لە پرۆسی گەشتکردنە دوورودێژەکەمدا دەڵێ لە ماوەی 80 ڕۆژدا بە دەوری جیهاندا گەشتم کردووە یان لە کات دیاریکراوی خۆیدا گەشتم کردووە لەبەرەوەی کە ئاراستەی گەشتەکەم بەو شێوازە بووە Phileas Fogg دواتە لە چی Phileas Fogg left the house quickly and went straight to the Reform Club. His friends were amazed to see him as he walked proudly into the club and only a few seconds before 8:45 p.m. on Saturday 21st December. طبعا لێرە کۆتایی ئەڵلقەکەیە دەڵێ Phileas Fogg بە خێرایی لە ماڵەوە دەرچوو یەکسەر ڕۆشتە یانی Reform Club یان دەتوانین ناوەکەی هەروە بڵێن Reform Club چونکە ناو تەرجمە ناکرێ یانی چاکزازی ئەگەر تەرجمەیەکەین دەبێ بەڵام وەک خۆی دەیڵێن Reform Club ئەو شوێنە بۆ کاتەکانی لێدا بەسەر دەبێت و هاوڕەکانی تێدا دەبینی دەڵێ هاوڕەکانی ببینی ئەو سۆر سەرسام بوون دوای ئەو ماوەیە دەڵێ ئەمیش بە شانازیەوە پێینە ناویانەکە و چەند چرکەیەکی کەمی مابوو کە ببێت بە 1945 21 تشرینی یەکەم واتە 21 دیسمبر دەڵێ They were amazed, but of course they gave him their 20,000 pounds. The money was his. طبعا بەدڵنیایەوە دەڵێ 20,000 پاوەندەکان دایە پارەکە هی خۆی بوو. ئەگەر لە بیرتان بێت لە سەرەتادا پاسپۆرت و لەگەڵ هاوڕەکانی گرێوێکی کردوتی من ئەگەر ئەو گەشتە بکەم دەبێەوە پارەم پێ بدەن نازانم چی إلى آخره. کەواتە ئێستا بۆیەوە بە خێرایی دەڕوا و بۆیەوە دڵخۆشە چونکە هەستێکی شانازیە چونکە توانیوێتی ئەو بەڵێنەیان ئەو بڕیارەی خۆی بەرێتە سەر و پێی وایە لە کاتی خۆیدا گەشتەکەی کردووە لە کۆتاییدا خۆشەویستان لێرە دەڵێتی but what did Mr. Fogg have after this long and difficult journey around the world بەڵام ئەو شتێکە لە دوای ئەو گەشتە دوورودێژە کە بە دەوری جیهاندا کردی فۆک چی دەستکەوت یانی سفادەکەی چی بوو He did not have more money because the 20,000 pounds in his bag was nearly all gone. دەڵێ پارە زیاتری بەدەست دێنە لەبەرەوەی ئەو 20,000 پاوەندی کە لە ناو جانتاکەی دابوو تقریبا هەمووی nearly یان توانین بڵێ almost هەمووی تەواو بوو باشە but 2 days later he did have something very special a beautiful new wife who made him the happiest of men. To find this great happiness was certainly worth any journey around the world. دەڵێ پارە نەبوو ئەو شتێکە و دڵخۆش باڵێن پێی دڵخۆش بوو یان دەستکەوت بوو ئەو نەخێر لە کۆتاییدا دەڵێ ئافرەتێکی دەستکەوت هاوسەرێکی دەستکەوت کە وای کرد کەسێکی دڵخۆش بێ و سەرکەوتوو بێ و بەڕاستی دەڵێ ئەو شتە شانیەوەیەکەوە ئەو گەشتە دوورودێژە کرابیان ئەو گەشتە دوورودێژەی کردبێ یعنی ئەو گەشتە دوورودێژە بە ئیسفادە نەبووە ڕاستە پارێک زۆری سەرف کردووە بەڵام لە کۆتایی دەتوانێتی هاوسەرگیری بکات و لەگەڵ ئەودا خان زۆر باشە ئەوە کۆتایی ئیپسۆدی دێ خۆشەویستانی من هیوادار ببڕن هیوادارم لە چیرۆکەکە تێگەشت بن و بەو شێوازە بووە ئێستا کۆتا پرسیار لەسەر و بابەتێک کە هەمانە ئەوانەیە کە بێگەاندنە لە لاپەڕە
چەندە لاپەڕە 79 ڕاستەخۆ دەچێن سەر کتێبی چالاکێ لە لاپەڕە 79 ئەگەر لەگەڵم بن لێرە بێگەیانترمان هەیە بێگومان ئیپسۆدی دە هەندێک شتمان هەیە لە سەرەتادا ڕوویداوە 1 بۆ 6 بێگومان لێرەش 7 بۆ 12مان هەیە بێکیان دەگەێنین لەگەڵم بن ئەوانە دەبێ بەو بەشە بگەێنین تەوان با بڵێ تاواکەری یەکترین ڕستەکان ئێستا لە بیدایەت لە سەمەریەکەی دەڵێ when Fogg and the others left the prison کاتێک فۆگ وانێتە زیندانیان بەجێشت چی وەڵامەکەی سی they went straight to the station باسمان کرد لە ڕاستەخۆ چوونە وێزگەکان زۆر باش دووەم F the train went as fast as possible شەمەندەفەرەکان زۆر بە خێرایی دەڕۆژەوەندەی دەیتوانی بۆیە چی بوو F but they still arrived in London too late بەڵام هێشتا درەنگیشتنە لەندەن باسمان کرد سێم B that night the tired travellers went sadly to Fogg's house گەشتیارەکان ئەو شەوە بەغەمباری چوونە ژوورەکەی فۆگ چی ڕوویدا B and the next day Fogg stayed alone in his room for many hours بۆ بەیانی دواتر فۆگ لە ژوورەکەی بەتەنها بۆ ماوێکی زۆر مایەوە چوارەم early in the evening he finally called Auda and said to her لە بەیانەکەی زوویدا finally چی ڕوویدا فۆگ بانگی ئاودای کرد و وتی چی چوارەم ئیەکە دەڵێت چی if I were rich I could help you but now I am poor ئەگەر دەوڵەمەند بام دەمتوانی ئەو کاری بکەم بەڵام ئێستا گەنجم ها قسانی پێوت دواتر ئاودا وتی چی ئاودا لە پێنجەم ئاودا وتی but he replied that he had no money or friends بۆ شێوازە شەشەم دەڵێ she then offered to be both family and friends to him لە کۆدایدا ئەودا پێشنیازەوەی کە هەم خێزانی دەبێ هەم هاوڕێشی دەبێ بۆیە دەبێت بەچی شەشەم دەبێتە دی کە دەڵێ and she asked him to marry her و داوای لێ کرد کە هاوسەرگیری لەگەڵ بکە ئەوە لە بیدایەتەکەیدا بوو لە کۆتاییدا ئەو چەند شتە ڕوویدا بێگومان ئەوانە غەڵەتن ئەیە تاوەکو F دەکەین دەبێت بیگۆڕین بۆ I واتە لە دوای دیۆ دەست پێ دەکە باشە ئێمە بەیەکیان دەگەێنین هەوڵدەین دیاری بکەین بێگومان وەڵامەکان چییە I K L G J H بەو شێوازە دەبێت بەڵام ئەگەر دیاری بکەن ئەگەر بچینە سەر کتێبەکە بۆی جوانتر بێت چکە ئەوانە بە هەڵە نووسراون بەڕاستی لەگەڵم بە مەوەسمان ئەوەیە کە دەڵێم بە هەڵە نووسراون سیرکە لێرە بێگومان لێرەوە دەست پێ دەکاتەوە نەک بڵێن دێتەوە ABCD ئەوکەی کاتە ئەوانە بەو شێوازە دەست پێ دەکات ئاگادار بە ئەوانە ئەوە وەڵامەکان کە لێرە نووسراون سیرکە بەڵام لێرە چی نووسراوە لە کتێبەکە لە کتیب چالاکی نووسراوە ABCD بەڵام وەڵامەکان دەبێت چ بێ I K ئەوە دەبێتە L ئاگادار بە G J H بەو شێوازە کەواتە من دەتوانم لێرە وەڵامەکان نەقڵ بکەم ئەگەر لەگەڵم بن ئەوە باسمان کە سەمەریەکەی بوو بیدایەتەکەی بوو بۆ شێوازە بوو بەڵام هەست دەکەم لێرە ئەوانە ئەگە سەیەکەی بخۆی 7 بۆ 12 بەسە و پیتانە هەڵە نووسراوە بۆ ئەگەر لێرە جوانتر سەیەکەین ڕاستەخۆ هەیە G بۆ کۆتاییەکە ئێڵە باشە GHI J بۆ شێوازەیە ئێمە هەوڵدین دەبێ ئەوانە لێرە ڕەبتکەین لێرە بێ کۆدی خوێنی و خێرا وەڵامەکان دادنین چونکە زۆر ئاسان دڵێ he thought for a moment بۆ ماوەیەک بیری کردو بێگومان فۆگە مەوەسمان کەواتە چی ڕوویدا کە داوای هەسەگی لێ کرد بۆ ماوەیەک بیری کرد کوتی چی that he loved her and that he was completely hers کە بەتەواتی ئەو هی ئەوە دواتر دەڵێ passepartout was then sent to prepare the wedding passepartout نێدرا بۆی کەوە ئاهەنگەکە ئامادەکە خۆشەویستان کەواتە ئەوە دەبێتە K دەڵێ چی for next day Monday 23rd December بۆ ڕۆژی دووشەمەی 23 December دواتر however the younger man soon returned to the tell others پیاوە گەنجەکە گەڕایە بۆی کە پێیان بڵێت چی I چی بوو that they could not be married کە ناتوان هاوسەیری بکەن
as it was Sunday کە لەبەرەوەی چ بوو ڕۆژەکە هەڵە بوو ڕۆژێک غەڵەت کرابوو 10 Fogg then quickly understood that they had an extra day Fogg تێگەیشتکە ڕۆژێکی زیادەیان هەبووە بۆیە وەڵامەکەی دەبێت بەچی وەڵامەکەی دەبێت بە یەکەم لێرە دەڵێن because of their journey east across the international date line لەبەرەوەی ئاراستەی گەشتەکانەوە باسمان کرد لە ئاراستەیەکی جیاوازەوە بۆ بۆی ڕۆژێک تەسیری کردبوو لە بەرنامەکەیان کەواتە بۆ شێوەزە وەڵامەکەی دەستنیشان دەکەین دەڵێ as a result لە نەتیجەدا he was able to go quickly and get to the club بەو خێرایی چۆوە کڵەبەکە و لەوێ چی بوو لەوێ a few seconds before 8:45 just in time to win £20,000 چەند خولێکی کەم پێشەوەی کە بگاتە کاتەکەی خۆی توانی بگاتەوە و 20,000 پاوەندەکە بڕێتەوە ئەو لە کۆتاییدا کە وەڵامەکەی ئەیچان دەڵێ 2 days later he also had something much better دوو ڕۆژ دواتر شتێکی زۆر باشتری هەبوو شتە باشترەکە چییە؟ H دەبێتە a beautiful wife and the greatest happiness of his life گەورەترین دڵخۆشی و جوانترین هاوسەر کە لە کۆتاییدا ئەوەمان بینی و ڕوویدا زۆر باشە خۆشەویستان ئەو وەڵامانە بوو کە پێویست بوو بۆ ئێوەی خۆشەویست دیاری بکەین لێرەدا 5 پرسیارمان هەیە کە WH کوێشنە دەبێ ئاگات لێبێ و بێگومان گرنگی شەوک و کۆتایی بابەتەکە خۆشەویستانی من پرسیارەکان چین پرسیار یەکەم دەڵێت چی What did the three travelers do when they left the prison کاتێک سێ گەشتیارەکە زیندانیان بەجێشت prison یان چی سجن یان زیندانیان بەجێشت چیان کرد ڕاستەخۆ چوونە وێزگەکە بە ئینگلیزی چی پێ دەکترێت دەڵێ when the three travelers left the prison زیندانیان بەجێشت they immediately went to the railway station ڕاستەخۆ چوونە وێزگەی شەمەندەفەرەکە okay what did they do after everything was lost کاتێک هەموو شتێک نەما یان هەموو شتێک وزر بوو کۆتایی پێات چی ڕوویدا هەم پارەکەیان پێنەما لۆس بوو کەواتە دەڵێ everything was lost Phileas Fogg and the others went to his house چوونە ماڵەوە بۆ ماوەیەکی زۆر فۆگ بەتەنیا مایەوە و بیری دەکردەوە چی بکە okay 3 what did Fogg ask Auda Fogg داوای چی لە ئاودا کرد Fogg asked Auda to stay with him at his home داوای لێ کرد کە لە ماڵەوە لەگەڵی بمێنێتەوە بۆی کە بیر بکەنەوە چی بکەن و کێشەکان چۆن چارەسەر بکەن why had Fogg made a mistake one day لەبەر چی ڕۆژێک غەڵەتی کردبوو لە گەشتەکەیدا Fogg ئەو ڕۆژە چی بوو Fogg had made a mistake one day because چونکە they traveled toward the sun کە بەرەو خۆر بەرەو ڕۆژهەڵات گەشتیان کردبوو and that gave another day وە ڕۆژێکی تری پێدا بوو ڕۆژێکی تر هاتووە سەر کاتەکەی لە کۆتاییدا دەڵێت چی what did Fogg have that was very special after 2 days لە دوای دوو ڕۆژ وەکو باسمان کرد لە دوای دوو ڕۆژ لە هەموو ڕووداوەکان کاتێک چۆ ریفۆرم کڵب دوو ڕۆژ دوایەوە چی ڕوویدا شتێکی زۆر تایبەتی بەدەستێناویشی بوو ئاودا بوو و هاوسەرگیریەکەیان بوو دەڵێ he had something very special a beautiful new wife who made him the happiest of men وەکو باسمان کرد دەڵێ هاوسەرێکی باش و جوانی بەدەستێنە لە دوای دوو ڕۆژ لە گەشتەکەیان خۆشەویستانی من ئەگەر سیر بکەن ئەوە دەبێتە کۆتایی بابەتی سەنڕایزی پۆلیدا ئەوە کۆتا بابەت بوو کە بابەتی ئیپسۆد بوو خۆشەویستانی من بە درێژایی دەی ئیپسۆد بە درێژایی ئەم مەنهەجە ئەم وانانە لەگەڵتان بووم هەتاوەکو ئەم وانەیە کەوانەیە کۆتاییە هیوادارم لە هەر کوێکم کوردستانن لە هەر شوێنێکن لە هەر جێگایەکن لە هەر شارچکەیەکن سووتان لەوانەکانمان بینی بێ کە بە خۆشحاڵیەوە لە کەناڵی پەرۆدەی ژیار بێ بەرامبەر بۆ ئێوەی خۆشەویست دەخرێتە ڕوو هیوادارم جێ ڕەزامەندی و سوودی ئێوە بوو بێ هەتاوەکو بابەتێکی تر و قۆناغێکی تر وەکو مامۆستایەرشی ئینگلیزی دێم و خزمەتان بمێنن بە خێر و خواتان لەگەڵ و هەمیشە سەرکەوتو و سەرفراز بن